ئەم کاتتان باش بە خێراتی هەموو لایەک دەکەین. ڕاگەیەنراوێک لە کارمەندانی بەنداوی دەربەندیخانەوە بۆ ڕای گشتی و لایەنە پەیوەندیدارەکان. ئێمە کارمەندانی بەنداوی دەربەندیخان کەسەر بەنداوەکانی هەرمی کوردستانە لە دوای بوون لە جەکەی ساڵی 2017 بەنداوی دەربەندیخانەوە موچەکانمان بە بڕیاری سەرۆکۆزیرانی ئەو کات بەڕێز دکتەر حەیدەر عەبادی خراە سەر ناوەند. بەو پێیی بەشێکین لە دامەزراوەستی یادیەکان بە پێی دەسوون. بەڵام بەهۆی کێشە و ململانیەکانی نێوان هەرم و ناوەند و ماوەی چوار مانگە کارمەدانی بەنداوەکان لەو مافە سەرەتایە بێبشکراون. لە کاتێکدا سەر ڕای کەرەنتینەکردن و داخستنی زۆرینەی فەرمانگە حکومییەکان ئێمە وەک بەرپرسیارەتیەکی ئەخلاقی و لەبەر بەرژەوەندی گشتیدانمان بە خۆماندا گرتووە بەردەوام بووین لە چاودێریکردن و وەرگرتنی داتا و زانیاری ڕۆژانەی بەنداوەکان کە ئەم کارانەش بەشێکن لە بنەماکانی سەلامەتی بەنداو لەسەر ئاستی دنیا بە درێژایی تەمەنی بەنداوەکان بەردەوام بووە. بەڵام لە ئێستادا بەنابەدڵی و ناچاری ڕاپەڕاندنی ئەو ئارکانە هەڵدەستپێنین چونکە لە تواناماندا نەماوە بە پێی پێدانی شایستەدارایەکانمان درێژە بە کارەکانمان بدەین. هۆبەرپرسیش نین لە ڕوودانی هەر کارەساتێکی نەخوازە و کە ڕوو دەدات لە بەنداوەکاندا یان سەلامەتی ژیانی دانیشتوانی خوار بەنداوەکان. هەروەک چوون بە پێی یاسە ئاسمانەکانی شتواناوەرکی مرۆڤ سنوورداد کراوە لا یوکەلیفوڵڵا و نەفسەن ئیلا وسعها. بۆیە لە ڕێگەی ئەم بڵاوکراوە بۆ هەموو لایەک ڕوون دەکەین و کە تا جێبەجێکردنی ئەم داواکاریانەی خوارەوە بەردەوام دەبین لەسەر بایکۆتی کار و چارێکەکانمان. یەکەم پێدانی شایستەدارایەکانمان کە بریتیە لە موچەی کەڵەکە بووی مانگەکانی چوار و پێنج و شەش و حەوت کە لە ئەستۆی حکومەتی ناوەنددایە. یەکلاییکردنەوەی چارەنووسمان لە نێوان بەغدا و هەرێم داکچون کە بەغدا لە ڕێگەی نووسای فەرمی و دەسەڵاتدارانی هەرێمی ئاگدار کردوێتەوە کە ئامادە نییە بەمشیەوە ئێستا بەردەوام بێت لەسەر خەرجکردنی شایستەدارایەکانمان لە یەکی تەموزی 2020 پێویستە بە پێی دەستوری عێراق ڕاژەکانمان بچێتەوە سەر ناوەند. ئەگەر نا هەرێم بەرپرسیارەتی و دابینکردنی خەرجی بەنداوەکانی دەکەوێتە ئەستۆ. دووەم بەنداوەکان بەشێکن لە پەیکەری کارگەڕی و بەڕێوەبردنی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەئاوەکانی هەرێم بۆیە پێویستە بەرک و بەرپرسیارەتی خۆی هەستێت بۆ چارەسەرکردنی کێشەکانمان زیاتر بەدەم کێشەکانمانەوە بێت و چارەسەری بکات. چوارم جێبەجێکردنی ناوەڕۆکی ئەو ڕێز و سوپاسانی کە لەلایەن سەرۆکوەزیران عێراقەوە ڕاستەی کارمەندانی سەرجەم بەنداوەکانی عێراق کراوە لە بارانبەر ماندووبوون شەونخینیمان لە تێپەڕاندنی وەرزی دافاوی 2019 کە تەنها بەنداوەکانی هەرێمی لێ بێبەش کراوە فەرمانبەرانی بەنداوی دەربەندیخان. ناچاری بەردەوامی تا وەڵامان دەدێت. کاتی دارییکمان نییە ناچین بەدامی تا ئەو کاتی کە سیستەمەکە بۆ شێوەی بەبێ چاودێریکردن بەردەوام بێت. ناچگەت نەمانتوانین ناچین سیستمەکە دا بژێن و داوی بەردەوام بین لە بایکۆتکرد ناچارە بین ئەگەر هەر با بەردەوام بێت سیستمەکە بکوژێن. سیستمەکەش گوژاوە و کاتە لەوانێ ئاوەکو پێست ناتوانێت بەردێتەوە بڕات سیستەمەکان ئیش ناکرد ناتوانێت بکرێت بەبێ چاودێری. ئەوە حکومەتی هەرێم بڕای بەڵام ئێمە سیستەمەکە توانین سیستەمەکە چاودێری نەکرد توانین بکوژێن مەسولیەتی و هەڵناکردن کە ئایا سیستەمە بەبێ چاودێریکردن و لە کاردا ئەتوانین لە کاردا بێت. Thank you.
Thank you.